سەرەتا ڕێز و سڵاوم هەیە بۆتان. ئەم بەیان من برای ئاوات حەسەن عەبدوڵڵام، ناوم ئارام حەسەن عەبدوڵڵایە، بەیەکەوە لە یەک خانووە ئەژین. ئەم بەیانی لە سەعات 7ەوە من ئاگادارم هێزەکانی ئاسایش دەوری ماڵەکەمانیان داوە، بەردەوام تەسویری ماڵەکەمانەکەن و ئیشارەت بە ماڵەکەمانیان کرد. خۆم لەگەڵ کاک ئاواتە هاتمە خوارەوە بۆ بن دەرگا لە سیارەکەیا، من گەشتمە سەر سیارەکە و چەند سیارەیەکی بەهێز بە جلی مەدەنیەوە هاتن، قسەیان لەگەڵ کاک ئاواتا کرد. من یەکسەر گەشتمە ناو سیارەکە و دەستم کرد بە تەسویرکردن، ویستیان جامی سیارەکە بشکێنن. دوانیان باڵی مامۆستا ئاواتیان گرت، بەڵام کاک ئاوات پێی وتن، وتی ئەگەر پێم بڵێن جەنابتان کێن، من جەنابتان ناناسم، ئەگەر ئەمری حاکمتان پێیە بۆ هەر شوێنێک ئەڵێن من یەم لەگەڵتانە. خۆیان ناسانتیان ئاسایشین و یەن چەند قسەیەک لەگەڵاکەین. ئەو بوو دوایی شنوژاڵی ئەو گەڕەکە هاتن و نیان هێش کاک ئاوات برن لەگەڵ خۆیانە. زیاتر لە 20 سیارەی ئاسایش و مەدەنی هاتبوون، ویستیان دەستگیری بکەن، بەڵام ژنی گەڕەک و پیاوی گەڕەک و ئەمانە خەڵک هاتن نیان هێشت. ئێمە تەلەفۆن یەکسەر من تەلەفۆنم کردبوو بۆ پۆلیس، تەلەفۆنم بۆ پۆلیس کرد، بۆ 104 کرد، عینوانەکەم پێیان و ماڵەکەیان زانی، ئەوانیش هاتن. گەیشتنە ئەوێ و برایەکم ڕۆشتە خوارەوە قسەیان لەگەڵا بکە، یەکسەر بە قۆناغی تفەنگ و بە کلکی دەمانچە و بە شەق و بە بۆکس خستیانە ناو سەیارەکەوە، بە زیاد لە 20 کەس تەسویر کراوە. ئەمانە هەمووی بە تەسویر ڕۆشتووە و لە پەیجەکان بڵاومان کردوێتەوە، ئەمانە هەمووی بە تەسویر ڕۆشتووە. پاشان هێزەکە زۆر زۆر بوو، ژمارەیان گەشتە 200، نزیکی 200 دانە کەس هاتنە گەڕەکەکە و ئێمە وتمان ئەم ماڵە مناڵی تایە، لەگەڵ ئافرەتی تایە، هەموو شتێکی شخصی تایە. هات بوون لەسەرەوە و پاش ئەوەی کە چەند محاولێکیان کرد خەڵک نەیهێشت، بەڵام دوایی میلی تفەنگیان لە من هێنایە و میلی تفەنگیان لە گەڕەکێن لە خەڵکی گەڕەکێنایەوە، هەڕەشەی کوشتنیان لێکردن. ئەوە بوو ئیتر پاشان هاتن بەسەر دیوارەکانە هاتنە ماڵەکە و ئێستا ناو ماڵەکە سێ قاتە، هەر سێ قاتەکەیان کامل تێکدا و ئەگەری هەیە بەڵگەنامە و پارەشیان بردبێت، ئێمە نازانین. بەڵام ئێستا کە من چووم لە سەربان بووم، هاتمە خوارەوە سێرم کرد ناو ماڵەکە کامل تێکدراوە، بە پۆستاڵی قوڕاوی و هاتبوون لە ناو ماڵەکە و کاک ئاوات هات خوارەوە و ڕۆژ بۆ لای هێزەکان بە شێوەیەکی زۆر زۆر ناشرین، هەرچی جلوبەرگ بوو لەبەریانە دا و دڕان، پێچایانەوە و بردیانە ناو سیارەکانەوە و بردیان. هەرچەند خەڵک پۆلیسەکانیان ئیزن ئەبێ پۆلیس بڕوات، من زۆر زۆر تکام لێکردن، وتم ئێوە برای ئێمن، برایانی پۆلیس، تکاتان لێکەین مەهێڵن بیبەن، ئەگەر ئەمری حاکمیان پێ ئێمە خۆمانی نەبەردەستیان، پێمان بڵێن چیمان کردووە، هەر شتێکمان کە کردووە بە ئەمری حاکم بێ ئێمە ئەچینە ژێر پێڵاوەکانیانەوە، هەرچی بێ ئێمە لە ئاستی حاکم و یاسای هیچ دەسەڵاتێکمان نییە. بەڵام ئەوان زوو زوو میلان لە من لە ئێمە ڕاکێشایەوە و هەڕەشەی کوشتنیان لێکردین، ئەگەر نێنە خوارەوە تان کوژین. ئەوە بوو چوونە سەر ماڵە دراوسێکانمان، لە دیواری ماڵ لە دەرگای ماڵە دراوسێکانمان ڕۆشتنە ناوە و چوونە سەربانی ئەوانیش، هەمووی گەڕان، هەموو شوێنەکان گەڕان. نازانین ئێستا ئێمە مۆبایل و شت و هەرچی داتا و بەڵگەنامەی شخصیە لە ماڵەکە بەجێمان هێشتووە، ئەگەری هەیە کامێری چاودێرەکانیان بردبێ، کامێری چاودێرەکانیان بردبێ و کاک ئاواتیان ئێستا برایەکم بە ناوی ئامانج حەسەن عەبدوڵڵاوە فڕێندراوە و کەس نازانێت کوێ بردوێتی. ئەوانی کە بردیان جلی مەدەنیان لە بەرا بوو، بە ساری مەدەنی بردیان، بەڵام کاک ئاوات بە ساری ئاسایش بردێتی، ڕقم بوو هەموو شتەکان و کەسەکانیش ئەوانی کە بردوویانە ئاسایشەکان بەشێکی زۆری خەڵکی گەڕەکیان ناسین و ناوەکانیان نووسی و ئێستا لای من پارێزراوە هەموو ناوەکانیان. سپاس بۆ ئێوە.